بەناوی خوای بەخشندە و میهرەبان بینەرانی خۆشەویست لە هەر شوێن و جێگایەکن سڵاوی خواتان لێبێت ڕۆژوو و تاعەتان قبوڵ بێت خۆم بە خۆشحاڵ و شادمان دەزانم لە بەرنامەیەکی نوێ بە ئێوەی ئەزیز و خۆشەویست گەشتمەوە بەرنامەی ئەم جارەمان وەکو جارەکانی تر تایبەت کردووە بە باست و خواستێک کەوا لە مانگی ڕەمەزان ڕووبەڕووی دایکان ئەبێتەوە ئەویش بریتە لە شیرپێدانی دایکان و لەگەڵیشیا ڕۆژووگرتن باسی ئەوەکەین چ دایکێک دەتوانێت شیر بدات و ڕۆژۆکەی بگرێ و چ دایکێکیش دەتوان بڵێن ناتوانێت ڕۆژوو بگرێت لە کاتی شیرپێدانی مناڵەکەی لەگەڵمانا بن باس لە ئەو دایکانەکەین کە پێویستە لەسەریان شیر بدەن بە منداڵەکانیان و لەگەڵ ئەوەشدا ڕۆژەکانیان بگرن یاخود ڕۆژەکانیان نەگرن. ماوەی شیرپێدان ماوەیەکی زۆر زۆر جیاواز و زۆر زۆر گرنگە هەم بۆ دایک هەم بۆ منداڵەکەیشی. عادەتەن دایک ژیانی خۆی هەموو شتێکی خۆی کاتە قوربانی لەبەر خاتری کۆرپەکەی لەبەر خاتری منداڵەکەی لە مودەی شیر پێدانی عادەن منداڵ لە دایک بوونەوە تاوەکو دو ساڵی شیری پێدرێ و پێویستە دایک خواردنی باش خواردنی تەندروست بخوا لە کاتی مودەی شیرپێدانی منداڵەکەیدا. لە مانگی ڕەمەزانی پیرۆزە هەندێک دایک هەیە بەبێ ئەوەی گرنگی یاخود بە منداڵەکەی بدا تەندروستی مناڵەکەی بەلاوە گرنگ بێت وەکو شێوازە عینادیەک دێت ڕۆژوو ئەگرێت ڕۆژووگردن لە مانگی ڕەمەزانە ئەبێت و کۆمەڵێک خاڵ هەیە پەیوەستبی پێوە و ڕۆژگرەکەش ناکەێتە سەر بوون لەوانەیە دایکێک بۆ دایکێکی تر جیاوازتر بێت دایکێک توانای لەگەڵ توانای کەسێکی تر جیاواز واتا ڕۆژ و گردنەکە عادەتەن لە مانگی ڕەمەزانە کەوتوتە سەر ئەو دایکە کە شیر ئەدا ناکەوێتە سەر بۆ نمونە بڵین هەموو دایکێک هەتا شەش مانگی بۆ نمونە نابێ ڕۆژوو بگرێ هەیە هەنێ دایک هەیە هەنێک ئافرەت هەیە توانای دروستکردنی شیری باشە خواردنی باشە خوا لە مودێ و کاتێک کە بە ڕۆژوو نییە دەتوانێت بە شێوازێکی ڕێک و پێک ڕۆژەکەی بگرێ و شیر داتە مناڵەکەیشی هەنێ دایکیشەیە بنیەتی جسمی لاوازە بەو شێوەیە ناتوانێ شیر داتە مناڵەکەی ئەتوانم بڵێم بەداخەوە دایکی وامان هەیە لە مانگی ڕەمەزانە چەند ڕۆژێک پێش مانگی ڕەمەزان و لە مانگی ڕەمەزان وا لە مناڵەکەیەکا شیری قوتوو بەکاربێنێ ئەمە زۆر زۆر غەڵەتە باشترین شیر و باشترین ئەوانەی کە مادەی بەسوود بێ بۆ منداڵەکە لە شیری دایکایە ئەو شیرەی کە دایک لەگەڵ شیری قوتووە فەرقەکەیان گەشەکردنی منداڵەکەت خێراترکردنی گەشەی و پڕفیتامین و پڕوزە بێت منداڵەکە لە شیری دایک دەسەکەی وەک لەوەی لە شیرێکی قوتویا دەستی کەوێ مناڵم شیرە قوتەکان خراپ مناڵی وایە هەر شیری دایکی ناخوا مەجبوری شیری قوتوی پێ بدەیت بەڵام غەڵەتە دایک لە مدەی مانگی ڕەمەزانە منداڵەکەی تەمەنی نەبوو بێ بە ساڵێک بێ شیری خۆی لێ مەنعکا بەس فی سەبیل ئەوەی ڕۆژەکەی بگرێ یاخود شیرێکی قوتی بۆ بەکاربێنێ ئەوە مەکە، ڕۆژوو مەگرە، ڕێگەت پێدراوە تۆ شیر دەیتە مناڵەکەت، دواتر دەتوانیت ڕۆژەکەت بگریتەوە دوای مانگی ڕەمەزان. زۆر زۆر ئاساییە بێ لەو حاڵەتەیە. هەم لە لایەنی شەرعەوە ڕێگەی پێدراوە، هەم لە لایەنی تەندروستیەوە. کاتێک کە من منداڵەکەم لەلا خۆشەویست بێ، منداڵەکەم کە جگەر گۆشەی خۆمە و پێویستی بە شیر منە کە شیری پێ بدەی، لەم حاڵەتەیە تۆ پێویستە ڕۆژەکەت نەگری، خواردنی باش بخۆی، خواردنی تەندروست بخۆی، بۆی منداڵەکەت بێ شیر نەبێت و زیانی بەرنەکەوێت و دێینە سەر ئەو هۆکارانە کەوا دەکات و دەتوانین ڕۆژوو بگری یاخۆ ڕۆژوو نەگریت بینە سەر ئەوەی هەموو دایکێک ناتوانین مقارنیان بکەین بە یەک شێوە چۆن دایکێک بۆ دایکێکی تر جیاوازترە و دەگۆڕێت پەیوەست بوون بە سەرپێدانی شیری منداڵ لە مانگی ڕەمەزانە شیرپێدان و ڕۆژووکردن یاخ ڕۆژوو نەگرتنی دەخرێتە سەر چەند پێوەرێک کە ئایم بڵێن بە شێوازێکی عام لە لایەنی تەندروستیەوە دیاری کراوە سەرەتا جەخت ئەەکەینەوە لەسەر تەمەنی مناڵەکە تەمەنی مناڵەکە بۆ ئەگەر تەمەنی مناڵەکە لە تەمەنێکی یەک ڕۆژەوە بوو هەتاوەکو تەمەنی شەش مانگی وا باشتر ئەم دایکە ڕۆژوو نەگرێت بۆ چونکە لەم مدەی ئەم منداڵە تەنها شیر ئەخوا هیچ شتێکی تر ناخوا تەنها و تەنها خۆراکی ئەم منداڵە شیرە ئەوەی وزە بێت ئەوەی بۆ ئاوی جەستەی بێت ئەوەی کەوا بۆ گەشەکردنی ئەو مناڵە بێ هەتا شەش مانگی لە یەک ڕۆژەوە تاوەکو شەش مانگ ئەم مناڵە تەنها خۆراکی شیرە لە شیرەوە هەموو شتێکی دەسەکەوێت بەڵام ئەگەر تەمەنی منداڵەکە لە شەش مانگ بەسەرەوە بوو هەتاوەکو دوو ساڵ، ئەم منداڵە لەگەڵ شیرەکەی خواردنی تریش ئەخوا، دەتوانێ ئەو وزە و مادە و خۆراکانی کە دەستی ئەکەوێ تەنها شیرەکە نەبێ، لەگەڵیشە لە ڕێگەی خۆراکەوە دەستی ئەکەوێت. بۆیە دەتوانرێت بڵێین ئەو دایکانەی کە منداڵیان هەتاوەکو شەش مانگە وا باشترە کەوا ڕۆژوو نەگرن. بەڵام هەیشمانە دایکی وامانیش هەیە دەتوانێت ڕۆژەکەی بگرێ و شیر بداتە منداڵەکەیش هیچ کێشێکی بۆ دروست نابێ. بەڵام ئەگەر زانیت تۆ ڕۆژووەگری هەیشە لە دوای شەش مانگە منداڵی خۆراکە خوا شیری شەخوا ئەم دایکە ناتوانێت ڕۆژوو بگرێ چۆن بڕیار لەسەر ڕۆژووگرتنەکەدەی ئەگەر زانی منداڵەکەت لە مدەی ئەم سێ چوار ڕۆژەیە گەشەی وەکو جاران نییە هەستەکەی لاواز بوو زەعیف بووە کۆمەڵی حاڵەتی بەسەرا دێ بێتاقەتی و بەردەوام گریان و ئەها وەکو جاران نییە تۆش ڕۆژەکەت مەگرە و شیری پێ بدە بە ڕێک و دروستی ئەگەریش زانیت هیچ کێشەیەکی نییە ئەوە ڕۆژەکە دەگریت و بە هیچ کێشە و مشکیلەیە مانگی ڕەمەزانەکە دوایی بە کاملی بە ڕۆژوو بی حاڵەتێکی ترمان هەیە زیان زیان گەیاندن بە مناڵەکە عادەتەن دایک ئافرەتێکی ئاسایی دەتوانێت لە ماوەی 24 کاتژمێرە بێ ئەوەی هیچ خۆراکێ بخوا شیر دروست بکە کە ئەم شیرە دروست ئەکات ئەم دایکە دەتوانێت شیر بدا بە مناڵەکەیشی بێ کێشە بەڵام دایکی وامان هەیە بنیەتی جسمی لاوازە و وەکو دایکەکانی تر نییە دروستکردنی شیری وەکو دایکانی تر نییە، لەم حاڵەتەیا ئەم منداڵە بڕی پێویستی خۆراک و وزە لە دایکیەوە لە ڕێگەی شیرەوە ناتوانێت وەربگرێت. بۆیە لەم حاڵەتەدا پێویستە دایکەکە چاودێری منداڵەکەی بکە. تۆ دایکێکی بڕیارت داوە کە بە ڕۆژوو بی لە مانگی ڕەمەزانە. لە سەرەتای مانگی ڕەمەزانەوە تاوەکو کۆتای مانگی ڕەمەزان سەیری منداڵەکەت ئەکەی. ئایا ئەم منداڵەی تۆ هەستت کردووە بە لاوازی؟ هەستت کردووە هیچ کێشەیەکی نییە کۆمەڵێک گۆڕانکاری لە منداڵەکەدا دەبینیت تۆ بڕیار لەسەر بەردەوامبوونی ڕۆژووگرتنەکە دەدەی یان ئەوەتانە دەڵێی لەمە و دوامە ڕۆژوو ناکرم لەبەر خاتری ئەم منداڵە بۆیە پێویستە دایکەکە چاودێری تەواوی منداڵەکەی بکات و لەگەڵ ئەمەیشدا گرنگیەکی تەواو بە تەندروستی منداڵەکەی بدە ڕاستە ڕۆژووگرتن فەرزێکە خوای گەورە دایناوە فەرزە ئێمە ڕۆژوو بگرین بەڵام کۆمەڵێک حاڵاتمانیش هەیە لە بەرنمەکانی پێشتر باسمان کردووە کەسێک نەخۆشی درێژخایەنی هەیە کەسێک کێشەی گورچیلەکانی هەیە کەسێک نەخۆشی شەکرێکی زەحمەتی ناتوانێت ڕۆژوو بگرێ تۆ تۆش هەمان حاڵەتی ئەوانت هەیە تۆش منداڵەکەت پێویستی بە خۆراکە لە تۆ دەستەکەوێت هەمان شێوە دایکی دووگیانیش نەک تەنها دایکیشی دەر ئەو کەسانی کە دایکن دووگیان و حەملیان هەیە لە هەمان حاڵەتە ئەو منداڵی کە لە سکی دایکایە خۆراکەکە لە کێ وەرەگرێ لە دایکی وەرەگرێ ئەم دایکە هات ڕۆژوو بگرێ لەم حاڵەتەیە منداڵە خۆراکی پێویستی دەست ناکەوێت وەک وتمانیش دایک بۆ دایک ئەگۆڕێ بۆیە پێویستە لەسەرت گرنگی بە تەندروستی مناڵەکەت بدەیت بۆی بزانی ڕۆژوو بگری یاخۆ ڕۆژوو نەگریت. بێنە سەر باسکردن لە زیانە لاوکیەکان بۆ سەر دایکی شیردەر لەگەڵ ئەو زیانانەی کە بۆ منداڵەکە هەیەتی کۆمەڵێ زیانی لاوەکیە کۆمەڵێ نیشانەشە دەری ئەخەن کە تۆ ڕۆژوو بگری یاخۆ ڕۆژوو نەگری عادەتەن دایک لە مدەی دووگیانیدا کێشێکی باش قەڵەوی هەیە لە دوای لە دایک بوون و شیرپێدانی مناڵەکەی کێشی تا ڕادەیەک دادەبەزێ بەڵام لە کاتی شیرپێدان و بۆ مانگی ڕەمەزان و بە ڕۆژوو بێ کێشی زیاتر دادەبەزێ ئەمە حاڵەتێکی ئاساییە بەڵام ئەگەر هاتوو لە هەفتەیەکە نیو کیلۆ بۆ کیلۆیەک ئەم دایکە کێشی دابەزی ئێمە دەتوانین بڵێن هیچ کێشەیەکی نییە بەڵام ئەگەر حاڵەتەکە زۆر زۆر زیاتر بوو هەستت کرد شیرت کەم بۆتەوە کێشە زۆر زۆر لاواز بۆ دابەزیت ئەوە ڕۆژوو مەگرە خواردنی باش خۆ بۆ شیرت زۆر زۆر دانەبەزێت بۆ منداڵەکەت خراپە کۆمەڵە حاڵەتی تر هەیە کە لە دایکەکە دەرئەکەوێ بریتین لە چی بریتە لە سەرکێش خواردن بەردەوام ماندووە بەردەوام لاوازە هەستەکە شیری کەم بۆتەوە تاقەت و ئەها ئەو شتانی و جاران نەماوە لەگەڵ ئەمەدا ئەم دایکە بەردەوام تووڕەیە هەست بە خەواڵوییەکە حەزەکە بخەوێت ئەم حاڵەتێ لە لێدایکەکە هەستی پێکرا لە مانگی ڕەمەزان و شیری دا بە مناڵەکەی وا باشترە کە ڕۆژۆکەی نەگرێ و ڕێژەی شەکر لە خوێنیا دائەبەزێت بۆیە ئەم حاڵەتەت بەسەرهات بە ڕۆژوو بوویت شیر پێدەری شیر ئەدەیتە مناڵەکەت لەم حاڵەتەیە ڕۆژەکەت بشکێنە و ئیسراحەتێکی باش بکە و هەوڵ بدە کەوا گرنگی بە تەندروستی منداڵەکە بدەیت و شیری پێ بدەیت. ئەمە وەکو لە لایەنی دایکەکەوە. لە لایەنی مناڵەکەوە کۆمەڵێک حاڵات هەیە لە مناڵەکە هەستمان پێی کرد و بینیمان تۆی دایک لە لایەنە دینەکەەوە گوناحبارەبی و لە لایەنە ئینسانەکەەوە تۆ زیانێکی زۆر ئەگەێنی بۆ منداڵە وەکو دەڵێ ئینسانێتە تایە نامێنێ بەڵام خۆشببختانە دەتوانم بڵێم خەڵکی ئێمە تێگەیشتووە بە بینینی کۆمەڵی حاڵەت کە ئێستا باسێکی لە منداڵەکە بینیمان با دایکەکە ڕۆژوو نەکرێت حاڵەتەکە چییە؟ ئەم منداڵە میزکردنی کەمە بێتەوە بۆنە ڕۆژانە پێنج دایبی شەش دایبی لە مدەی بەیانی هەتاوەکو ئێوارە شەش دایبی گۆڕیەوە کە میزی کردەوە منداڵ دەبینیت ئەم مدەی ئێستا کە تۆ ڕۆژوو ئەگری ئەم منداڵە سێ جار دوو جار کەم بۆتەوە میزکردنی کەمە من نیشانەیە بۆچی نیشانەی ئاوی جەستەی کە پێویست بێ بۆ جەستەی خۆی بە کەمی وەری کردو لە ڕۆژانی ئاسایی خۆی گۆڕاوە ئەم حاڵەتەمانە بینە پێویستە ڕۆژوو نەگری حاڵەتی تر ئەم منداڵە بەردەوام خەواڵووە ئەگریێت گریانی بەردەوام وەکو بێهێزی بەسەرە منداڵەیەتی ئەمیشێکی تر لە حاڵەتەکان حاڵەتێکی ترمان هەیە ئەم منداڵە بەردەوام داوای شیرەکە بەردەوام ئەگرێت و داوای شیرەکە کە تۆ بن ئەو دایکە کە مەمکی خۆی پێدا منداڵە هێورە بێتەوە بێدەنگە بێتەوە دەبینی دایکەکە شیری پێویستی پێ نیە بۆ مناڵەکە تێر ناخوات یعنی ئەو شیری کە پێدا پی تێر نابێت بەردەوام دەگریێت و گریان دیسانەوە داوای شیرەکە ئەمەشە واتە تۆ خۆراکی پێویستت نەخواردووە و شیری پێویستت پێ نییە بۆ منداڵەکە بۆ تۆ کوتمان لە دایکێکەوە بۆ دایکێکی تر ئەگۆڕێ ناتوانین بڵین هەموو دایکێ بەم شێوەیە بەڵام باسی ئەم حاڵەتە ئەەکەین کەوا ئەم حاڵەتەی بەسەر ئەم منداڵی هاات یاخو بەسەر ئەو دایکێ هات پێویستە کە ڕۆژۆکەی نەگرێت و شیر بۆ منداڵەکەی بتوانێت خۆراکی تەندروست خوا شیر بۆ منداڵەکەی ئامادە بکات و پێ بدە ئەمە کێتر لەو حاڵەتانە کە لە منداڵەکەی دەرەکەوێت ئەم منداڵە بە شێوەیەکی بەرچاوانە دایک بەردەوام لەگەڵ منداڵەکەیەتی ئەبینێت و ئەزانێ منداڵە قەڵەو بووە زعیف بووە چی لاتوە دەبینێ منداڵەکەی زعیفە بێتەوە منداڵەکەی هێواش هێواش ئەو خەپەیی جارانی نامێنێ ئەمە مودەی سێ چوار ڕۆژە من ڕۆژوو ئەگرم و شیرە دەمە مناڵ ئەم مناڵمە ڕێک دابەزیوە ئەمەکی تر لەو حاڵەتانی ئەم منداڵە پیسەکەی شێوازی کردنی پیسەکەی زۆر جار قەبزە بۆ چونکە ڕێژەی تەواوەتی شیری وەرنەگردو لە دایکی و ئەو ڕێژەی کە پێویستی پێیەتی دەبینی زۆر جارە منداڵە کەم دائانیشێ لە ڕووی دانیشتنی پیسیەوە ئەمە کۆمەڵی حاڵەتن لە مناڵەکەیا دەرکەوت پێویستە دایکەکە بڕیارەکەی خۆی بگۆڕێت ڕۆژەکەی لە دوای مانگی ڕەمەزان بکرێتەوە ئەگەر لە دوای مانگی ڕەمەزانشەوە بەردەوام بوو لە شیر پێدان توانێت فدیەکەی بدات هیچ کێشەیەکی نیە لە لایەنی شەرعەوە ڕێگە پێدراوە ئەمە ئەو حاڵەتانەیە چ لە دایک چ لە کۆرپەکە بینامان پێویستە بەردەوام نەبێت لەسەر ڕۆژووگرتن تۆ دەتوانیت گرنگی هەم بە تەندروستی خۆت بدەیت هەم بە منداڵەکەت و مانگی ڕەمەزانیش ڕێگە پێدراوە کە تۆ ڕۆژوو نەگریت یاخۆ ڕۆژوو بگری بۆ هەندێک حاڵەت بۆیە مەیکە ناڕەحەتیەک لەسەر مێشکی خۆت بڵێ من غەدر لە خۆم ئەکەم ئەم ڕۆژوە فەرزە و لە ساڵێکە یەک جار یەک مانگە من بۆ ڕۆژەکەم نەگرم ئەی باشە ئەی منداڵەکەت بەیانی دوو بەیانی تووشی زعفات بێت تووشی ئەها کەم خۆراکی بێ تووشی کۆمەڵی نەخۆشی دێ بەدوایەوە تۆش زیان بە منداڵەکەت ئەگەیەنی وا باشترە بڕیارەکەت بگۆڕی لەسەر ئەو لایەنە بڕیار نەدەی کە لە ساڵێکە یەک مانگە با منم یەک مانگە قەیچێکە با منداڵەکەم شیری پێویستی دەست نەکەوێت نەخێر نابێ بەم شێوەیە بیر بکەیتەوە ئەبێ چەخت لەسەر تەندروستی خۆمان و منداڵمان بکەینەوە ئەوجا ئەو بڕیارەش بدەین لەسەر ڕۆژووکردنەکە یاخود ڕۆژوو نەگرین بینە سەر ئەو دایکە بەڕێزانەی کە بڕیاریان داوە ڕۆژوو بگرن لە هەمان کاتیشە شیر بە مناڵەکانیان نەدەن کۆمەڵێک ڕێنمایی هەیە دەتوانن لەسەر ئەم ڕێنمایە بەردەوام بن و خۆتان تاقی بکەنەوە ئایا دەتوانن ڕۆژەکە بگرن یاخود نە یەکەمینیان لە مدەی ئەو کاتێک کە بە ڕۆژوویت هەڵدا خۆت ماندوومەکە خۆتی لاکمەکە و پشوویەکی باش بدە و مەڕۆڕە شوێنێکی کە گەرم بێت ئارەقەت پێ بکاتەوە و ناڕەحەتت بکە ئەمەکی تر لەو خاڵانە خاڵێکی تر ئەوەیە کە لە مودەی بەربانگکردنەوە تاوەکو کاتی پارشێو هەڵدە بڕێکی باش پێویست لە ئاو، خورما، شیرەمەنیەکان، میوەجاتەکان ئەمانە بخۆیتەوە بۆی فیتامینات و ئەو خۆراکانەی کە پێویستە بۆ خۆت و بۆ شیرەکەت بۆی کە بیدەی بە مناڵەکەت دەست کەوێت خۆراکی باش بخۆ خواردنی باش خۆ بڕی پێویستی ئاوی باش بخۆ بۆی کە منداڵەکەت لە کاتێک کە تۆ بە ڕۆژوویت و شیرە دێ بۆ مناڵەکەت. ئیسفادەی لێ بکە. ئەمە وەکو لایەنە ئەوانەی کەوا بڕیاریان داوە ڕۆژوو بگرن لەگەڵیشیدا شیر بدەن بە مناڵەکانیان. ئەمە کۆمەڵێ خاڵە. ئەگەریش لە حاڵەتێکا هەستت کرد خۆت وەزعت باش نییە ئەوانی کە باسمان کرد کۆمەڵێک نیشانە لە تۆیا دەرەکەوێ یاخود لە مناڵەکە تا دەرەکەوێ ڕۆژەکەت بشکێنە زۆر زۆر ئاساییە هەم لەلایەنی شەرعەوە هەم لەلایەنی تەندروستەکەیشەوە ئومێدەوارم هەموو دایکان بتوانن ڕۆژەکانیان بە باشی بگرن و گرنگی بە تەندروستی خۆیان و منداڵەکانیان بدەن و داواکارم لە خوای پەروەردگار ڕۆژ و تاعەتی هەموو لایە قبوڵ بکە و زۆر سپاس بۆ ئێوە تاوەکو ئێستا بینەرمان بوون سپاس بۆ هاوکارانم لە پشت کامێراوە ماندوو بوون لەگەڵماندا تا بەرنمەیەکی تر و تاوەکو ئەڵقەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێت.